چیرۆکەکە بە ئادەم و هەوا دەستی پێکرد. ئەو کەسانەی کە گوێیان بە شەیتاندا لە زیاتی خودا، ئەوان سەرپێچیان کرد و پەیوەندی تەواوی مرۆڤ لەگەڵ خوداشکا. ئەوان یەکەم کەسانێک بوون کە بەهۆی گوناهیان مردنیان پێکهێنا. جا هەوڵیاندا خۆیان داپۆشن بە بەرگی دارەکان چونکە شەرمیان دەکرد، بەڵام خوداوەند بەم داپۆشینە دڵخۆش نەبوو. خداوەند دەزیاتی ئەوە بە پێستی ئاژەڵ دایپۆشین. خداوەند بۆ خۆی یەکەم ئاژەڵی قوربانی کرد بۆ داپۆشینی شەرمیان. ئادەم و هەوا دوو منداڵیان بوو، هابیل و قابیل. قابیل لەو میوانەی کە خۆی بەبەری هێنا بوو پێشکەش بەخودا کرد، لە هەمان کاتدا هابیل قوربانی خوێنی پێشکەش بەخودا کرد. خداوەند قوربانی هابیلی پەسند کرد، بەڵام هی قابیل نا. لەبەرچی؟ چونکە ئاکامی گوناها مردنە، ئێمەی لەگەڵ خودا جیا کردەوە دەبێت بەهاکەی بدەین بە خوێن. ئیرەی قابیل وای کرد هابیل بکوژێت و زۆربەی مرۆڤایەتی خستە ناو ڕێگای تاریکی. سەدان ساڵ دواتر خراپە زۆر زیاتر بوو. ئینجا خودا وتی هیچ کەس شایانی ژیانکردن نییە جگە لە نوح و بنە ماڵەکەی. خودا بە نوحی وت کە کەشتییەکی گەورە دروست بکات و ئەم پەیامە ڕابگەیەنێت. داوەری خوداوەند نزیکە، تەنیا ڕێگایەک هەیە بۆ ڕاکردن و وەرگرتنی بەزەی خوداوەند، ئەویش کەشتیەکەیە. بەڵام خەڵک پێدەکەنین و گاڵتەیان بە نوح دەکرد، تاکو باران لە ئاسمانەوە باری و ئاو بە توندی لە قوڵاییەکانەوە هەڵقڵی لە کاتێکدا کە خەڵک ئامادە نەبوون. لافاو هەموو مرۆڤ و ئاژەڵێکی لەناو برد و جیهان تێدا چوو بەهۆی گوناهەکانیانەوە. تەنیا نوح، بنەماڵەکەی و ئەو ئاژەڵانەی کە لە نێو کەشتیەکە بوون ڕزگاریان بوو. دوایی ئیبراهیم هات، باوکی باوەڕ. خوداوەند فەرمانی پێکرد کوڕەکەت بە سەرچێ و قوربانی بکە. ئیبراهیم بەو فرمانە پەشۆکا، بەڵام جۆرایەڵی خودا بوو. ئەو باوەڕی خۆی بەکردەوە سەرماند و کوڕەکەی برد بۆ کێوی مۆریا. بەڵام کاتێک ئیبراهیم نزیک بوو کە کوڕەکەی قوربانی بکات، خوداوەند ڕایوەستاند و ئاژەڵیشی دابین کرد لە جیاتی کوڕەکەی. ئاژەڵیشی دابین کرد، لە بریدا ناو کوڕەکەی کڕیەوە. خوێن لە پێناوی خوێن، ژیان لە پێناوی ژیان. 400 ساڵ تێپەڕ بوو خودا موسای نارد بۆ ئەوەی گەلی ئیسرائیل لە میسر دەرباز بکات. فیرعون پاشای میسر پێی خۆش نەبوو، بۆیە خوداوەند بە ناردنی دەبەڵا سزایدا. بۆ دواین بەڵا خوداوەند فریشتەی مەرجی نارد بۆ کوشتنی کوڕی گەورەی هەموو ماڵێک. جگە لە ئەو خەڵکەی کە فرمانیان پێدرا بوو قوربانی بکەن و خوێنەکەی بەسەر دەرگای ماڵەکانیان بپڕژێنن، ئەگەر فریشتەکە خوێنەکە ببینێت دەزانێت کە منداڵانی ناو ماڵەکە کردراون بە قوربانی. جوولەکە یان میسری، کۆیلە یان سەرباست، ئەگەر گوێڕایەڵی فرمانەکانی خوداوەند بن، منداڵەکانیان ڕزگار دەبن. ئەگەر نا، ئەو شەوە پێشبینیەکانی مووسا بەدی هات، شیوەنێکی گەورە هەموو ئەو ماڵانەی داگرت کە بەزەی خوداوەندیان بە قوربانی کردن ڕەت کردەوە. دواتر مووسا تەوراتی بە خەڵکدا کە لەودا خوداوەند نەریتێکی ساز کرد بۆ داپۆشینی گوناهەکانی مرۆڤ. گوناهکار ئاژەڵێکی قوربانی دێنێت بۆ کاهین، دەستی لەسەر دادەنێت بە نیشانەی ئەوەی کە گوناه و شەرمەزاریەکانی دەڕوات بۆ ئاژەڵەکە. کەواتە ئاژەڵەکە قوربانی کرا، خوێنی ڕێژرا، گوناهەکانی داپۆشرا. داودی پاشاو نێردراوەکان گوێڕایەڵی تەوراتی مووسا بوون. ئەم پرسیارەیان بۆ دروست بوو: ئایا خوێنی ئاژەڵ بەڕاستی گوناهی مرۆڤ دادەپۆشێت یان ئەمانە هێمایەکن بۆ داهاتوو؟ داود پێشبینی کرد کە یەکێک دێت، پاشایەک، ڕزگاریدەرێک، لەنەوەی داود کە بەهێزەوە فەرمانڕەوایی و حکم دەکات. بەڵام مرۆڤێکی بێفیزە و دڵێکی پڕ لە بەزەیی هەیە. ڕزگاریدەر بێگوناهە، سەرڕاستە، بێتاوانە و خاوێنە. ئەو ئازار دەبینێت و دەمرێت و قوربانیەکی پەسند دەبێت. ئەو دەبێت بە مەزنترین قوربانی. ئیسا لە ئاخورێک لەدایک بوو، چونکە کەس شوێنێکی نەبوو کە پێیام داد. لە کسێکی پاکیزە، لەدایک بوونێکی پاک، لە بنەماڵی پاشا، بەڵام هەژار، نەوەی داودی پاشا. شوانە هەژارەکان و زانایانی دەوڵەمەندی ڕۆژهەڵاتی هاتن تا کوڕێز لەو منداڵە بگرن. شایەتیاندا ئەو کەسەی کە دێت لە ڕاستیدا ڕزگاری دەرە، ئەوەی کە کتێبی پیرۆز بەڵێنی دابوو. ئیسا خۆشەویستی ڕاستی، ئاشتی و بێفیزی بوو. ئەو دارتاشێکی بێفیز، بەڵام فەیلسوفێکی مەزن بوو. ئەو دوور و ئاینیەکانی تووڕە کرد، ئەوانەی کە زیاتر بایەخیان بەنەریت دەدا تاکو خۆشەویستی خودا. بەڵام ئەو خۆشەویست بوو لەلایەن هەژاران، بێفیزان، تۆبەکاران و گوناهکاران. ئەو کەڕ، کوێر، ئیفلیج و نەخۆشەکانی چاک کردەوە. ئەو تەنانەت مردوانی لە مردن هەستاندەوە. پیاوێکی بێماڵ و حاڵ، مامۆستایەکی سەرسوڕهێنەر، شۆڕژگێرە کە بانگی عاشقەکانی خوداوەند دەکات بۆ ئەوەی باشترین ژیانیان پێ ببەخشێت. ئیسا تەنانەت خوداشی بانگ دەکرد بابا، بە مرۆڤی نیشاندا کە خوداوەند ئێوەی خۆش دەوێت وەکوو باوکێک. خودا دەیویست دۆستایەتی لەگەڵ مرۆڤ بێت وەکوو منداڵی خۆی، بەڵام کێشەیەک هەبوو.
اوان هشتا گناهکار بون بلام خدا پیروزا گناهی مروف با آدم دستی پی کرد که مروفی لگل خدا زیا کرده و رزگاری در دی زانی کسی بکد بو اوی مروف بگره تو بلای خدا یوحنا پیش بینی لباره ایسا کرد تماشای برخی خدا بکن او کسی گناهکانی زیان حل دگرید ایسا رزگاری در بو حلب شیر دراوی کبو بمزنترین قربانی قد گناهی نکرد پیروز پاک تواو شایانی او بو که بهای گناهکان مام داد په توانې کتاوان بار کړل په ناوی ګناه کان مان پیروز یک بو آلو ګور لګا خچې تاوان بار او کاریب باو چې کډ بودانی به های ګناه کان مروف بورزګر کړدن یان لکو لایتی ګناهو ګرانوی او شته ک ادم له دستی دابو پیوندی تواوی لګا خداوان ایصال خضر نه به دستی جولکه یان رومانی کان بلکو به دستی خداوند باو چې خداوند بو زیب ذکردنی نوسرا وکانی نردراوان عیسی قربانی کړ که او دبید ببرخی خدا بو حلگرتنی گناه کانی جیهان هی تو و هی من بلام هشتا کاری ما بو سه روش دواتر خدا عیسی رزگاری داری لمردن هستانده و وکو بله نیک بو او کسانی باوریان پیه هیا اوانیش دوباره حل دستین تو بو جیانی حتا حتایی دوائی اوا عیسی بله نی با خطاب یکانی دا که دوباره دگره توا بلام امجار ببینی دادورو پاشایک رزگاری در دیاری خدای بو مروف که اوان بهوی گناه کانیان نامرنو لخداوان زیاناب نوو بگرتینی قربانی رزگاری در اوان دتوان بگره نوو بو پیوندی تواوی خویان لگل خدا بلا موکو هر دیاری یک هیتو نیا تا اوکاتی وری دگری